سلاوی خوای گەورەتان لەبێ قوتابیانی عزیز و خۆشەویست. بابەتی ئەمڕۆمان لە ڤیژوال بەیسیکە لەسەر سترینگ چییە و بۆچی بەکاردێت و چۆن بەکاری دێنین. باشە، سترینگ پارچەیەکە لە زانیاری کە لە وەجبەیەک کاراکتەر کەاتوانێت پیت بێ یان لێتەر وشە بێت و ئەتوانێت ڕەقەم بێت پێکاتە بێ، لە نەفسی کاتیشە ئەتوانێت لە ئەلفانیومریک سمبلس پێکاتە بێت. باشە، و داتا تایپەکەی ئاگاتان لێبێت، داتا تایپی ئەم سترینگە ئەبێت سترینگ بێت. باشە، ئیسا ئمە داتا تایپمان هەبوو مەسەم بۆ ڕقەمەکان سینگلە ئینتیجارە، بەس ئەمە سترینگە. باشە، و لە بەشی نان نیومریک، لە بەشەکانی نان نیومریکە، یعنی ڕقەم نییە، یعنی ئینتیجار و سینگڵ و ئەوانە نییە. ئەگە بێتە بیرتانەوە باسی داتا تایپەکانمان کردبوو و ئەتوانێت، یعنی کە ئەلباسی سترینگەکەین لەوانەیە ناو سترینگەکەمان ڕەقەمی تیابێت، لەوانەیە ناوی تیابێت، لەوانەیە عینوان بێت، لەوانەیە جێندەر بێت، جێندەر یعنی ڕەگەز بێت، ناوی شار بێت، ناوی کتێبێک بێت، ڕەقەم تەلەفۆن بێت. مادام چوێ ناو سترینگەوە کە ڕەقەم بوو، ئیتر ئەمەلیاتی ڕیاضیاتی لەسرە ناکرێت. باشە، ئیستا دێن سێر ئەگزامپلەکانیشمانەکەین. باشە، با دەست پێ بکەین لە سترینگ مانیپولیشن یوزینگ کۆ یان هاند. باشە، ئەمانەوێت وەجبێت دەستکاری بکەین لە سترینگەکانمانە، بزانین سترینگ چییە. سترینگ ئەتوانێت مەسەرەن وشەیەک بێت، ئەتوانێت ڕستەیەک بێت، ئەوە هەمووی ئەتوانێت سترینگ جا ناو ڕستێشە، لەوانێت ڕەقەمی تیابێت، لەوانەیە لەو سێمبڵانەی تیابێت، عنوانە یان هەر شتێکە، هەموو شتێک ئەتوانێت پێکاتە بێت لە ئەو سترینگیەوە هەمان. جایسا ئمە دوو وشەمانە یان دوو سترینگمانێت ناڵێن وشە لێرە کە سترینگ بەکاردێنی دوو سترینگمەیە، ئەمە بیان لە کرممە یەکتریەوە. باشە، چۆن ئەی لە کرممە یەکتریەوە؟ یو کان مانیپولیت سترینگ یوزینگ، ئەتوانین لەوە بەکاربێنین، ئاند یان کۆ. باشە، هەردوو شێوەکە ئەو دوو سترینگە بۆ مانە لە کرممە یەکتریەوە. دوو سترینگی بچووکە کە ئی لەکێن تێکتریەوە گەورەتر دەرەچێت، سترینگی گەورەتر دەرەچێت. بۆ نمونە، ویژوال سترینگەکە و بەیسیک سترینگەترە. باشە، ئەمەوێ بەیەک و کۆیان کەمەوە بە دوو شێواز دەکرێت لێرە سێرکەن. جا 2015 مەیە، 2015 سترینگەترە. مادام لە بینی ئەو دوانە دامناوە، ئەو دوو کوتێشنە دامناوە، ئەوە ئەبێتە سترینگ. باشە، جا ئەمێ بیکەمە ویژوال بیسیک 2015 چی بەکاردێنم؟ سێرکەن ویژوال ناو دوو کوتێشنایە، ئەند بیسیک ئۆر ویژوال پلاس بیسیک. 2015ەکەش ئەتوانم بێنم لێرە داینم بینوسمەوە. باشە، یان لێرە بێم ئەند دەدانم بورن ئەندانم و 2015ەکە بێنم بنووسم. جا بین باسر ئەگزامپل لێ بکەین چۆن ئەو ئیشاکەین. باشە، من هاتوومە ڤاریابڵم هێناوە، سێ ڤاریابڵ دێنم کە سترینگەکانمی تێکم. ئێمە لە مەحاضرەکانی ڕابردووە باسی ڤاریابڵمان کردووە و چۆن دیکلێر یەکەین، چۆن پیشان یدەین. نووسیمە هەر ناوێک بە کەیفی خۆتانە لە ڤاریابڵە، بەس دایمن هەموو کاتێک پێتان ئەڵێم کاتێک ڤاریابڵ بەکاردێنی مەحاولە بکە ناوەکەی ناوی ئەو ڤاریابڵە نەختێک دیار بێ، بزانی تۆ باس چییەکەی. باشە، ناسراو بێ بۆت. ئیستە من کردوومە str1 سترینگی یەکەم ویژوال دایرەکت داتاکەم کردوتە ناویە، دایم str1 ئیکوال ویژوال لێرە سپیس یەکەم داوە پێی تاکو مەسافە هەبێ لە بینیانە، str2 بیسیک لێرە سپیس یەکەم داوە، str3 سپیس 2015. ها، دوای هاتوومە str ئەز ئە سترینگ، هەمووی پێناسە کردووە بە سترینگ لە یەک ڕستەیە تاریفم کردووە. ناتوومە بنووسم دایم str1 ئەوەندە ئەز ئە سترینگ، دایم str2 نە، هەمووی لە یەک بە یەک جار هەمووی تاریف کردووە. جا بابین str ئیکوال str1 ویژوال کۆی str2 بیسیک، ئێنە لێرە دانە کۆی str3
لێرە بمان ئەو کۆی ڕاضان نیە بە مەستمان کۆنکاتینیشنە، ینی گریان بدە بە یەکتری بیان لکەن یەکتریەوە. کۆی ڕاضان نییە ئاگاتان لێبێ، ئەمە بە بەستمان لە کۆی ڕاضان نییە. باشە، مەسج بۆکس STR نەتیجەکەیمان بۆ دەرەچێت بۆ شێوازە ویژوال بیسیک 2015. باشە، سێرکن ئێمە ئەگە سێرتان کرد لەسەرەوە علامەتی کۆما بەکارێنە، ئەتوانین ئاندیش بەکاربێنین. باشە، لە جاتی ئەو کۆیە ئەتوانین ئاند بەکاربێنین. ئەو کۆدە وە خۆی ئەگە بینووسنەوە عینەشت دەرەچێت، ئەو کاتە ئێوە ئەتوانن بەوە تاقیکەنەوە بەوەش تاقیکەنەوە. بەس لێرە مەلاحەزەیەکتان بدەمێ، ئەگەر من داتا تایپێترم هەبوو نیومریک بوو، بۆ نمونە STRC 2015 بە ئینتیجار یان بە سینگل تعریفم کردبوو، ئەو کاتە من ناتوانم ئەو علامەتە بەکاربێنم، علامەتی کۆ، ئیلا بێ بۆ شێوازە بیکەم. باشە، ئەگەر من لێرە 2015 وەک سترینگ تعریف نەکردبوو، 2015 ئینتیجار بۆ ڕقم بوو، ئەبێ ئاگادار بن لێرە ناتوانین بۆ حاڵەتە بینووسین، ئیلا بۆ شێوازە نووسێت. باشە، ئەو بۆ ئاگاداریتان. بابینە سەر بابەتێکی تر، سێرەم ئەگزامپڵەکەن. هاتوومە STR ویژوال، STR2، STR1. لێرە دایمەکەمان چۆتە سەرەوە. دایم STR1 ویژوال، STR2 بیسیک، STR3 2015، STR ئەز سترینگ. باشە، ئەو تاریفمان. لێرە هاتوومە STR4، دانی ترم ڤاریبڵی ترم تعریف کردووە ئەز ئینتیجار، وەک سەرەوە باسم کەوتم ئەبێ ئاگادار بن. باشە، STR4 چی سەتە؟ STR، STR1 پلاس، STR2 پلاس، STR3 پلاس، STR4. باشە، لەو حاڵەتە ئێمە کێشەمان بۆ دروستە بێت. باشتر وایە ئێمە لە جاتی ئەوانە جاوەکەوەی باسم کرد، ئەگەر ئەندەکە دانین لێرە لە هەموویانە ئەیکێنە ئاند، لەبوونەوە ئیرۆرمان نەداتێت. باشە، ئەوت ئەیکەیتە ئاند و هیچ کێشە نابێت، نەتیجەکەشی سێرکە من بە شێوەی ئەگەر بە شێوەی کۆ بیدەم ئیرۆر مەداتێت. ئۆف، باشە، لە ئیرۆرەدات لەو حاڵەتەیە ئەگەر پێویست بکە من ئاندی لێ بکەم کە ئەندمان کرد، نەتیجەکەمان بۆ دەرەچێت. باشە، جا بابین سەر وەجبەیەک فانکشن هەیە لە سترینگ، پێڵێن بیلت ئین فانکشن. چییە ئەو فانکشنانیە؟ کە لە ناو خودی ویژوال بیسیک 2015 هەیە، یعنی تۆ بەزناوی فانکشنەکە دێنیت، ئەو ئەمەلیاتەکەت بووەکە، ئەو پرۆسیجەرەکەت بووەکە لەسەر ئەو سترینگی وا هەتە. باشە، جایسە دانە دانە وەجبێ وەجبێ ئەڕین سێرەکەن بزانین ئەو فانکشنانە چی. بۆ زانیاریتان فانکشنەکان زۆرە، بەس وەجبەیەکی من هێناومە. باشە، بۆتانم باس کرد وانێ بەلای منەوە تقریبان گرنگ بوونە. باشە، وەگینە کاتی پرۆگرامینگەکەی فانکشن بلتین فانکشن بۆ سترینگ زۆر هەیە، ئەتوانی لە زۆر جێگەی بەکاری بێنی. و حالیان من لەسەر وەجبەیەکیان ئاڕۆم و ئینشاڵا سوودی لێ بینن. باشە، جا ئەم بلدین فانکشنانە شتێکیان باشە، تۆ ئینپوتیە دەیتێ ئەو لەسەر ئەو فانکشنێکە داوات کردووە، باشە ئاوتپوتەکەتە داتەوە. باشە، ئیستە ئێمە دانەیەکیان دەستم پێ کردو بە لێن. لێن چییە؟ لێن فانکشن ریتەرنز ئەن ئینتیجەر ڤالیو ویچ ئیز دە لێنت ئۆف ئە فرەیز ئۆر ئە سێنتەنس ئینکلود دە ئێمپەتی سپەیس. ئەمە چیمان بووەکە ئەم لێنە؟ من بۆ نمونە دێم ئەنووسم لێن ویژوال بیسیک 2015. باشە، ما لە بیرمان نەچێ ئەمە ئەبێ ئەوانێ بۆ دانیت. باشە، ویژوال بیسیک 2015 بۆم حسابەکە درێژی ئەم سترینگە چەنێکە، درێژیەکەی چەنێکە بە ئینتیجار بۆ مەگەڕێتەوە، هەتاکو سپیسیش حسابەکە ئاگادار بن. باشە، حەفدە دەرەچێ بە حسابی کەین، 1، 2، 3، 4، 5، 6، 7 سپیسەکەش، 8، 9، 10، 11، 12، 13، 14، 15، 16، 17. باشە، لێنی ئەمە چەنە؟ ویلکەم تو ویژوال بیسیک 2015 توتۆریال. باشە، 27
لە درێژیەکەی 27 پیتە. ئەتوانین بڵێم 27 پیتە یان 27 بە پیت یان بە کاراکتەر ئەتوانین باسیکەین. باشە، درێژی ئەو سترینگەمان 27ە. ئەو 27ە وەک ئینتیجارە گەڕێتەوە ئاگادار بن. باشە، نمونەی ترمان هەیە، ئەگەر باسیکەین ئەگزامپلە ترم هێناوە کە بە شێوەی عەملی ئەگەر تەطبیقی بکەن لە ماڵیشەوە هەر نەتیجەکە درێژ. دایم مای تێکست ئەز ئە سترینگ سرکن، لێرە مای تێکستم داناوە، تعریفم کردووە، بەس داتاکەم تێ نەکردووە. باشە، لێرە مای تێکست چی تایە؟ ویژوال بیسیک 2015 مەسج بۆکس لێن مای تێکست. مای تێکست چی تایە؟ ئەمەی تایە. ناتوومە بۆ باشر ئەمە دانم لێرە، کردمەتە ناو ڤاریەبڵێکەوە، ڤاریەبڵەکەم لێرە دانا، نەتیجەکەی دەرەچێت 17. باشە، با بێن باسی رایت دە رایت فانکشن. رایت فانکشن ئیشی چیە؟ دە رایت فانکشن ئەکسترراکت دە رایت پۆرتیشن ئۆف ئە فرێز دە سنتەکس ئیز مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت رایت فرێز. مەبەسی چییە؟ ئەمە وەجبەیەک، ئەمە مەز ئەڵێ کاتی ئەو فانکشنە بەکاردێنی ئەڵێ لەو سترینگە لێرە ڕەقەمێکمان هەیە، بۆ نمونە ڕقم دووە. باشە، ئەڵێ لەلایەن ڕاستەوە دوو وشە ئەو دوو پیتم بۆ ببڕە بۆ بێنە، دوو پیتم بۆ بێنە. لێرە بە پیت حسابیەکە، ینی تۆ ڕقم دوودانی لەلای ڕاستەوە، ئەمە یەکە، ئەمە دووە، ئەم دوانت بۆ وەرەگرێت و بۆت ئاوتپوتدا. باشە، با بین بە ئەگزامپلێکەوە نیشانتان بدەین، باشتر تێگن. هاتوومە چیم کردووە؟ دایم مای تێکست ئەز ئە سترینگ، مای تێکست چی تایە؟ ویژوال بیسیکی تایە. باشە، مەسج بۆکس مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت رایت مای تێکست 4. یعنی چی؟ لەلای ڕاستەوە لە مای تێکستەکەم چی تایە؟ 4 پیتم بۆ بێنە، ئەمە یەک، ئەمە دوو، ئەمە سێ، ئەمە 4. ئەبێ ئاوتپوتەکە ئەمە دەرچێت. باشە، سێرکن ئاوتپوتەکە چی دەرچوو؟ ASIC. با بین سێرکن ASIC وە خۆیەتی ASIC 4 لای ڕاستی بۆمان هێناوە. باشە، ئێ ئەگەر بمەوێ لای چەپم بۆ بێنێتەوە، لە لای چەپەوە دەست پێ بکە، ئاینە شتە، مایکرۆسۆفت ویژوال بیسیک دۆت لێفت مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت لێفت ئاینەن ئەنووسین ڕقەمەکەمان دانی چەند دانەمانەوێت، چەند پیتمانەوێت، سێ پیتمانەوێت، چوار پیتمانەوێت، بۆمان وەرەگرێت. لە جاتی ڕایت بەس لێفتە نووسینێمە. باشە، لەو کاتە ئەگەر سێرکەن من هاتم مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت لێفت ویژوال بیسیک، ئەوە تێکستەکەمە کە لێرەیە، بنووسم چوار، ئەم چوارەمان بەس بۆ دێنێتەوە، یانی نەتیجەکەی ئەماکە. باشە، ئیستا ئەو لەو ئەگزامپڵی لەسەرەوە کە باسم کردبووتان، ئێوە لە جاتی جارە بنووسن ڕایت، جارە بنووسن لێفت، بزان نەتیجەکە چی تا ناداتێ. باشە، میت فانکشن. میت فانکشن چییە؟ ئیز یوزید تو ریترایڤ ئە پارت ئۆف تێکست فرۆم گیڤن فرەیز دە سنتەکس ئۆف میت فانکشن. باش، با بزانین میت فانکشن ئیشی چییە. من باسی لای چەپم کرد، باسی لای ڕاستیشم کرد. ئەگەر ویستم لە ناوڕاستە وشەیەک بێنم، لە ناوڕاستی وشەکەمە دو سێ پیتی لێ وەرگم. باشە، ئەو کاتە چیەکەی دێین لێرە تێکستەکەمان ئەنووسین میت فانکشنەکەمان، بیلتین فانکشنەکەمان میت. باشە، تێکستەکەمان ناو ڤاریابڵی دانین، یان ئەو سترینگەمان ناو ڤاریابڵێکە، ناوی ڤاریابڵەکەمان لێرە دانی، پۆزیشن ئەلین لە چ جێگەیەکۆ دەست پێ بکە. باشە، دەست پێکمان لەکوێ بێت، لە بیدایەت بێ، لە نیهایەتەوە بێت، یان لە ناوڕاست بێت، لە چ جێگەیەکۆ دەست پێ بکەن. باشە، و تاکو چەندێک بڕوات، تاکو چەندێک بڕوات. مەسەن ئەگە وتم لە ڕقم یەکەوە تا چوار بڕوات، لە یەک بۆ چوارە ڕوات. باشە، لە دوو بۆ چوار بڕوات، لە سێ بۆ چوار بڕوات، ئاوا حسابێکین. باشە، جا بابین لێرە ئەگزامپڵێکمان هێناوەتەوە. دایم مای فرێز ئەز ئە سترینگ، ئەوە ڤاریەبڵێکە هێنامە. لێرە چیم کردووە؟ ئینپوت بۆکسم کردووە، ئینتەریور فرێز. لەو حاڵەت هەیە تۆ
ئینپوتەکەی شتێکە نووسیت، هەر شتێک حەز لێ بوو ئەنووسی لێرە. باشە، لێرە مەبەستم ئەوەیە کە ڕەنیەکەی ئینپوت بۆکسێکت بۆ دێت کە تۆ داتاکە نووسی. باشە، ئەمە بچێتە چیەوە سەر لێبڵێکەوە، وتمە داینە سەر لێبڵێ بووم، لێبڵێک مێناوە کە دیار بکە من چیم هێناوە کە چیم نووسیوە. باشە، هاتوومە لێرە لە لێبڵ وتمە لەسەر لێبڵێتتر بۆ من ئەم نەتیجەیەم بۆ دەرخە. باشە، ئەم ئەمەلیاتی فانکشنە بۆ دەرخە. مای فرێز چییە؟ بۆ نمونە لێرە من کاتە ئینپوتم کردووە نووسیمە ویژوال بیسیک 2015، لە کوێ دەست پێ بکە؟ لە پۆزیشنی دووەمیا دەست پێ بکە. چەندێک بڕۆ؟ شەش، هەتا شەش بڕات، شەش پۆزیشن بڕات، یعنی هەتا شەش ڕەت پیت بڕات. باش، لە چی تەبع بێت؟ لەسەر لێبڵێت را تەبع بێت. با لێرە ئاوتپوتەکەتان پێ نیشان بدەم، باشتر تێبگەن. سێرکن، کاتە من ئینپوتەکە دێت نووسیمە ویژوال بیسیک 2015، وتومە لە دووەمەوە دەست پێ بکە تا شەشەم بڕۆ. ئەمە دووەمە، ئای سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم. تێگەیشتن؟ دووەم، سێیەم، چوارەم، پێنجەم، شەشەم، هەتاکوو پۆزیشنی شەش بڕوات. باشە، کە تۆ ئەکستراکتت کرد ئاوە جا حەز لێ بوو، جارت ڕەنیەکەیتەوە، شتترە نووسیتەوە، تاقیەکەیتەوە. ئێوە ئەتوانن لە ماڵەوە عینن ئەو کۆدا کە من چۆن نووسیمەتەوە لەناو بۆتەنەکە بینووسنەوە و تاقیکەنەوە بە بێ یەک دەستکاری کە ڕەنت کرد ئەلێ پێت ئەلێ ئەو ڕستەیە خۆت داخلکە ڕستەکەت بنووسە، هەر ڕستەیەکە نووسی بنووسە. دوایەوە ئەتوانین دەستکاری ئەوانە بکەی، بزانی مەسەرن بڵێ لە سێەوە دەست پێ بکە تا حەوت، بزان نەتیجەکە چی تەداتێت. باشە، ئەمە لە بابەتی میت. باسی تریم بکەین. تریم چییە؟ سێرکەن، دە تریم فانکشن تریم دا ئمپەتی سپیس ئۆف بۆت سایت ئۆف فرێز. من لە هەردوو لا سپیس مەیە. باشە، لە هەردوو لا سپیس مەیە، ئەمەوێ سپیسەکان لادەم. تریم سترینگەکەم نووسیوە، نەتیجەکەی چیە بێت؟ بە بێ سپیسە بێت. ئەم لاولای بە سپیسی ناوڕاستە مێنێت ئاگادار بن. باشە، جا ئەمە لە شێوازێک بین لێرە ئاینشت هاتوومە دایم مای فرێز ئەز سترینگ، هاتوومە ئینپوت. تۆ لێرە کاتێک ئینپوت داوا کە ڕەنیەکەی پرۆگرامەکەت ڕەنەکەی وەک ئینپوت بۆکسێکت بۆ دێ، مەحاولەکە لە بیدایەتە چەندانە سپیس بدا، دوایەوە لە ئاخیرە چەندانە سپیسی بدەرێ. باشە، بزانە چی دەرەچێت، نەتیجەکە چی دەرەچێت. لێرە لێبڵەکەم هێناو لەسەر لێبڵێکەکەم، نەتیجەکەم دەرچێتەوە، ئاوتپوتەکەم دیارکە کە من تریمم کرد دیار بێت چیم تریم کردووە. باشە، مای فرێز چی تیایە؟ ئەو نووسینی وا تۆ دادناوە. جا ئەوە کە تەطبیقتان کرد نەتیجەکەی خۆتان نایبینینەوە، یانی شتەکە ئەوەندە قورس نییە، بەس پێویستە بە پراکتیسە، پێویستە بنووسن، پێویستە ئیشی لەسەر بکەن، پێویست ناکە لەبەری بکەن. من لە مەحاضرەکانی پێشوشەوتومە پێویست ناکە هیچ کۆدە لەبەر بکەن، بەس ئەوەیە فێر بن کە بزانن چۆن ئیشەکەنەوانە. باشە، لە بۆنەوە لەبەرکردن هیچ سوادێکی لێ ناکەیت، تۆکە بیتە پرۆگرامن لە مستەقبەلا ئینشاڵە. پێویستە پراکتیس دەبێت، پێویست نییە لەبەر بیت. باشە، بابێنەوە سەر بابەتەکانمان. لێفتریم چییەکە؟ لە لای چەپەوە هەر سپیسێکمانە بێ لایەدات. سێرکەن، کاتی ئەوەندە سپیس مەبوو لێفتریمم داپێی سپیسەکانم بۆ نایڵێ. ئێوە توانن بە شێوەی پرۆگرام ئەوانە تطبیقکەنەوە. ڕای تریم چییەکە؟ لە لای ڕاستەوە ئەگە سپیسمانە بوو سپیسەکانمانە سڕێتەوە. باشە، لێرە فانکشنە ترمان هەیە دە ئینسرت فانکشن، ئین ئستیار فانکشن لوک فۆر پارافرێز دات ئیز ئمبەدید ویدن دە ئۆرجینال فرێز ئەند ریتن دە ستارتینگ پۆزیشن ئۆف دە ئمبەدید فرێز. بزانین باس چییەکاوە؟ لێرە باس چییەکا دەمە؟ ئەم فانکشنی ئیشی چییە؟ من دێم دوو سترینگیە دەمێ. باشە، دوو سترینگیە دەمێ، دوو سترینگی جیاواز. مەسە ئەڵێم بزانە ئەرێ ئەمەنە ناو ئەوەیە، ئەو سترینگە لە ناو ئەوەیە هەیە یان نا. لێرە ئەڵێم ناوی مەسە پۆزیشن لە پۆزیشنی چیەوە دەست پێ بکە؟ ئەڵم لە بیدایەتی ڕاستەوە دەست پێ بکە.
لە بیدایەتی ئەم ڕستەیە بۆم دەست پێ بکە، باشە بگەڕێ، بزانە ئەرێ ئەم بیسیکی تیایە، وشەیە بەناو بیسیکی تیایە، ئەگەر تیایەتی پێم بڵێ لە چ جێگەیەکە، پۆزیشنی لەکوێیە، باشە پۆزیشنی لەکوێیە، ینی لە چەنۆ دەست پێکە، باشە نەتیجەکەدا ئەڵێ لە هەشتمین جێگەیە، باشە پۆزیشنی لە ڕقم هەشتەوە دەست پێکە. با ئێمە سەرکەین ئەرێ پۆزیشنی لە ڕقم هەشتەوە دەست پێکە، ئەمە یەک، دو، سێ، چوار، پێنج، شەش، حەوت، هەشت، ئەوە هەشتە، هەشت تەواو دەستی پێکرد، ئەڵێ پۆزیشنی لە ڕقم هەشتەوە دەستی پێکردووە، ئەو وشەیە لێرەیە، یعنی چییەکە ئەمە دێ سێرچەکە، ئەو ئینسرتە لە دوایە بۆی ئەڵێن بیلتین فانکشن، یعنی ناوخۆی ناو ڤیژوال بەیسیکە فانکشنێکە دروست کراوە، دوور و درێژە. ئێمە بەس بە یەک وشە بانگیەکەین ئەڵێن بۆمان بگەڕێ، بزانە ئەوە تایەتی یانە، ئەگە تایەتی لە چ جێگەیەکە، لە پۆزیشنی چەنە. ئەگەر مەسەن لێرە 2015 بنووسایە، ئەو کاتە ئەگۆڕدرا، ئەبووە چەند؟ لێرە تایرە حەوت بوو هەشت نۆ دە یانزە دوانزە سیانزە، ئەبووە چواردە، ئەبووە چواردە لە جاتی هەشت، ئەگە لێرە 2015 بنووسایە. باشە، ئەمەش لەسەر ئینستار. لێرە هاتوومە بە شێوەیەکی ئەوەیان نووسیمە بۆتان، ناویچیە لەسەر فۆرمێکە و بۆتەمێک مێناوە، دام ناوە لەناو بۆتەمەکە، لێبڵێکمان هێناوە لەسەر لێبڵەکە. چیمان کردووە؟ ئین ئستیار، باشە، یەک ویژوال بیسیک، ویژوال بیسیک بۆم بیدۆزێتەوە، نەتیجەکەی ئاوتپوت ڕقم هەشت دەرەکە، ئەڵێ پێت لە پۆزیشنی چەنایە. باشە، بابینە ئاپەر کەیس ئەند دە لۆوەر کەیس فانکشن. ئاپەر کەیس و لۆوەر کەیس بۆچی بەکاردێت؟ ئێمە سترینگێکمان هەیە، باشە، ئەمەوێت هەمووی بکاتە کەپیتال یان هەمووی بۆ بکاتە سمۆڵ. باشە، ئەگەر ئەو سترینگەم هەمووی بۆ بکاتە کەپیتال چۆن نتوانم بیکەم؟ ئەگەر بمەوێت بۆم بیکاتە سمۆڵ چۆن یکەم؟ باشە، لێرە مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت یو کەیس، یعنی ئاپەر کەیس تێکستەکە یان سترینگەکەم لێرە نووسم. باشە، ئەگەر بمەوێت بیکەمە لۆوەر کەیس تێکستەکەم لێرە نووسم. بەس چییە؟ لێرە یو کەیسە، لێرە ئێل کەیسە. بابین سەرم ئەگزامپڵەمان بکەین، سێرکە مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت یو کەیس، هاتوومە ویژوال بیسیک تای نووسیوە. ئەگە سەرکەن بەس ڤیەکە و بیەکەم بە کەپیتاڵە، ما باقی هەمووی سمۆڵە، بەس نەتیجەکەی هەمووی کەپیتاڵ دەرەچێت. باشە، لێرە مایکرۆسۆفت دۆت ویژوال بیسیک دۆت ئێل کەیس، سەرکەن ئەم ڤیە و ئەم بیە هەردووکی بە کەپیتاڵ نووسراوە، بەس لێرە هەردووکی بووە سمۆڵ. ئەمە ئیشی ئاپەر کەیس لۆوەر کەیسە. ئێوە توانن فۆرمە دروستکەن، بەتەنێک بێنن، باشە، لەسەر فۆرمەکە لێبڵێکیش بێنن، لێبڵەکە بنووسن، مەسەن لێبڵ 1.txt ئیکوەڵ، ئەمە بنووسن، تایرە بنووسن، بزانن نەتیجەکەی چی دەرەچێت. ئەو کاتە بیکەنە لێبڵی تر هەستان لێبوودانن، ئەوە بنووسن. باشە، بزانن نەتیجەکانی لەسەر فۆرمەکە چی دەرەچێتەوە کاتە ڕەنیەکەی. لێرە کار ئەند ئاسکی فانکشن، دە کار فانکشن ریتن دە سترینگ دە کۆرسپۆند تو ئەن ئاسکی کۆد، وایل دە ئاسکی فانکشن کۆنڤێرت ئەن ئاسکی کاراکتەرس ئۆر سمبڵ تو دە کۆرسپۆند ئاسک. باش، لێرە لەوانەیە نەختێک قورس بێ، بەس تا ڕادێن لەگەڵیا. ئێمە هەر پیتێکمان هەیە لە ناو کۆمپیوتەرە بە ڕقەمێک خزم بووە. باشە، هەر پیتێکە، هەر سمبڵێکە، هەر کاراکتەرێکە، هەر کاراکتەرێکمان هەبێت لەسەر کیبۆردەکەمانە، ئێمە لە ناو کۆمپیوتەرەکەمانە بە ڕقەم خزنە بێت. باشە، جا بزانین ئەگە بمەوێت مەسەل ڕقەمێکی پیتێک بزانم، بۆ نمونە ئەی بە شێوە ئاسکی ئەم داتێ، لێرە چیەکەم بۆ نمونە، بابین سێر ئەگزامپڵەکانمان بکەین بە شێوەی ئەگزامپڵ لەوانە ئاسانتر بێت. ئەنووسم CHR 65، ئاوتپوتەکەی ئەی مەداتێ،
كارا سي اتش ار 122 يعني هر كاري بيالين فرقي نيا 122 122 چيا زيدا سي اتش ار يعني كاركتر سي وحوت چيا ام علامته تقسيمك باشا اي اس سي اي اس اي اي اس سي باشا اما اسكي بوم اي كات تشي اي كات الرقم باش الم او كاركتر بي چنا الم بي چنا اي كات 66 بو 66 مداته بي لا اسكي 66 اي ان چنا 38 او انا ايوا هات همو يتوانا تحقيق انا فورمك بينن لنا فورمك يا بنوسنوا او فانكشنال بنوسنوا بتا نشانه ده بزانن چون نتيجه كاني باشا ازانم بابتك نقطة درو دريش بولوانيا نقطة ازعاج بن بي بس هوا دارم سوتان لبيني بتو و بيتان علم براكتيس بكن براكتيس بكن براكتيس بكن سركوتو بنو خواتان لقلبتو